لە چوارچێوەی دانەکردنی دەستگیرکردنی هاوسەرۆکانی هەدەپا هاوڵاتیان و ڕۆژنامە نووسان بەدەست پێشخەری تەفگەری ئازادی کۆمەڵگەی کوردستان گرتبوونەوەیەکی ناڕەزایەند لەبەردەم قاوەخانەی ڕۆشنبیرانی کەفری ڕێکخست. لە گرتبوونەوەکەدا ڕەفتارەکانی حکومەتی تورکیا شەرمەزارکرا و داعش لە هەموو لایە کرا بۆ پشتیوانی لە کوردانی باکوور بڕژێنە سەر شەقامەکان. وەک ناڕەزایەتیەک لە بەرامبەر دەستگیرکردنی هەردوو هاوسەرۆک و ژمارەیەک لە پەرلەمانتارانی هەدەپا لە باکووری کوردستان لەلایەن حکومەتی تورکیاوە، ئێوارەی ئەمڕۆ ڕۆژنامە نووسان و هاوڵاتیان و تەفگەری ئازادی کۆمەڵگەی کوردستان لەبەردەم قاوەخانەی ڕۆشنبیرانی کفری گردبوونەوەیەکیان ئەنجامدا. لەو گردبوونەوەیەدا لە ڕێگەی خوێندنەوەی بەیاننامەیەکەوە داوایان لەسەر جەمپارت و ڕێکخراو و کەسایەتیەکان کرد ناکۆکیەکانی هەرێمە لاوە بنێن و بە فشاری مەدەنیانە هاوسوکەوتەکانی حکومەتی تورکیا بەرامبەر بە کوردانی باکوور شەرمەزار بکەن. ئەوی دەڤەری گەرمانەکەین گردبوونەوە لە دوانی ئەمڕۆ شاری کفری سەبارەت بە گردن و دەستگیرکردنی ئەو دەوڵەتی تورکیا و بە حکومەتی ئەکەپ بە دەست پێشخەری ئەردۆغانەوە کە بینیمان ئەمڕۆ بە دەستگیرکردنی 12دا پەرلەمانی هەدەپە و گردنی هاوسەرۆکانی گشتی هەدەپە سلاحەدین دەمیرتاش و فیکزەن یەکزەداغ بۆیە داوا دەکەین لە هەموو پارتەکانی باشووری کوردستان ناکۆکیەکانیان وەلا بنەن و هەڵوێستەکانیانش یەک بخەن، چونکە ڕەوشی ڕۆژهەڵاتی ناوڕاست و کوردستان هەستیارە. هەرچی هاوڵاتیان و ڕۆشنبیرانیشە بە پێویستی دەزانن وەک دەربڕینی ناڕەزایەتی و پشتیوانی بۆ باکوور پێویستە هەموو لایەک بڕژێنە سەر شەقامەکان و لە ڕێگەی فشاری مەدەنیانەوە پەیامی برایەتی و پشتیوانی بگەێننە کوردان لە باکووری کوردستان. ڕندانەی ئەردۆغان وەسەر هاوسەرۆکانی هەدەپا و پەرلەمانتاران شەرمەزار دەکەم بەتوندی، چکم لەبەر ئەوەی ئەمە نیشانەی ئەوەیە کە خۆی و هاوپەیمانی داعش سەرەتای کۆتاییانە بۆ ئەوەی کەوا هێرش پادەسەر گەلی کورد. بەڵام جێی خۆدڵخۆشیە کە هەموو جیهان کە هەموو مرۆڤایەتی پشتگیری لێ ناکەن و گەلی کورد هەر چوار پاشێ کوردستانی داوا دەکەم دشت بەم کارە ڕابوەستن. دژی لایەنێکی سیاسی و دژی پارچێکی کورسانیە، بەڵکو ئەوە دژی هەموو لایەنە سیاسەکانی کورسانە، دژی هەموو پارچەکانی کورسانە، تەنانە دژی هەموو ئازادی خوازانە لە ناوچەکە و لە جیهانیشدا. پێم وایە ئەردۆکان بەو هەنگاوە یان بەو ڕێگایی کە گرێتێ بەر ئێوێ دەنگی نەتەوەی کورد، دەنگی هەموو ئازادی خوازانی کورد لە ناوچەکە کبکە. دەستگیرکردنی 12 پەرلەمانتار و هەردوو هاوسەرۆکی هەدەپا لەلایەن حکومەتی تورکیاوە نەک لە کوردستان بەڵکو لە هەموو جیاندا کاردانەوەی لێکەوتەوە. هەر ئەمڕۆش سەدان گربوونەوە و ناڕەزایەتی لە وڵاتە جیاجیەکانی ئەوروپا ئەنجام دران و لەو چوارچێوەیەشدا بڕیارە لە سبەینەوە لە گەرمیان بە بەشداری ژمارەیەکی زۆری لایەنە سیاسیەکان گربوونەوە و ناڕەزایەتی ئەنجام بدرێت بۆ و مەبەستە. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک، کفری.